سڵاوی خۆی گەورەتان لێبێ، چۆن خوێندکاران؟ هیوادارم زۆر زۆر باش بن. بابەتەکانی ئەمڕۆمان زۆر زۆر جیاوازە، واتە ڤیدیۆکەی ئەمڕۆمان ئەویش چییە؟ پێش هەموو شتێک یەک زۆرترین شت، زۆرترین داواکاری کە تەلەبە لێم بکە ئەڵێ مامۆستا من ئەبمە پۆلی 10، یاڵە مامۆستا من ئەچمە قۆناخێکی تازەوە لە مەکتەب، ئیتر پۆلی 7 بێ، 8 بێ، 9 بێ، 10 بێ، 11 بێ، هەرچەندێک بێ، 12 بێ، ئەڵێ مامۆستا ڤیدیۆیەکمان بۆ بکە لەسەر ئەوەی ئێمە چ شتێک بەرین بۆ قوتابخانە، چ شتێک پێویستە با بڵێین لە قوتابخانە پێمان بێت. باشە، جا خوێندکارێکی تریش کۆمەڵێکی تریشتان ئەڵێن مامۆستا حەزەکەین ئەو بابەتانە ببینین کە لای ئێوە بەردەستە و لە نزیکەوە بیان بینین، چونکە زۆربەتان بابەتەکانتان بە reel بینیوە. Reel لە ئینستاگرام پێوترێ reel، ئەتوانی لە یوتوبا پێی بڵێ short video، لە ڤیدیۆ کورتەکانا بینیوتانە، بەڵام حەزتان کردووە زیاتر لە پێشەوە شتاکان ببینین. ئیتر وتم با جگاری بە بەردێ دوو چۆلەکە بکوژم، هەم ئەو بابەتانەتان پیشان بم کە چ شتێک پێویستە بۆ قۆناخێکی دیاریکراو، و هەروەها لە هەمان کاتیشا وێنەی شتەکانتان لە نزیکەوە پیشان بم. باشە، جا ئیتر ئەگەر حەزتان لەم شێوازە ڤیدیۆانە هەیە ئەتوان لە comment ا پێمان بڵێن بۆی لەسەر ئەم شێوازە بەردەوام بین و بابەتی زیاترتان بۆ بخەینە پێش چاو، و بابەتی با بڵێین نەک هەر بابەتی قرتاسی، ئەشێت کۆمەڵە بابەتی تری ئەلکترۆنی بێ کە خوێندکار عینێ شت پێویستی پێ ئەبێ، ئەتوانن بۆمان بنووسن لە comment ا و ئینشاءاللە ئێمەش لەسەری بەردەوام ئەبین ئەگەر زانیمان حەزتان لەم جۆرە ڤیدیۆانە هەیە. جا سە با دەست پێ بکەین. ئەم خوێندکارە پێش هەموو شتێک ئەم شتانی داوا کردووە، خوێندکارێک بوو. جا سە پێتان ئەڵێم وردە وردە ئێستا چینە سەر شتەکان بە وردی. باشە، ئەم شتانی داوا کردبوو، ئێستا بە یەکە بە یەکە پیشانتان ئێم و باسێکم بۆ چی شتێک بەکاریەت. ڕەنگە زۆربەتان نەزان هەنێ شتی تیا بۆ چی شتێک بەکاریەت. جا ئیتر ناڵم ئەو خوێندکارە پۆلی چەندە. پێش هەموو شتێک ئەو خوێندکاری کە داوای ئەم شتانی کردبوو کچێکە لە پۆلی 10ە. باشە، جا ئیتر وتی مامۆستا پێویستم بە هەنێ بابەتەیە، ڕسمی جانتا شتەکانمان بۆ نارد، خۆی جانتاکەی هەڵبژاردووە، ڕەنگ و شێوەکەی هەمووی خۆی هەڵیبژاردووە، بەڵام ئەمانی تر بە یارمەتی خۆی و بە یارمەتی ئێمەش هەڵمان بژاردووە، چونکە من بابەتەکانم بۆ ئەنارد، ئەموو ئەم شتانەمان لا بەردەستە، خۆی set ەکەی هەڵبژاردووە، ئەگەر نا خۆمان set ی ئامادەکراومان هەیە، بەڵام لە هەمان کاتیشا set یش بۆ خوێندکار ئاماداکەین بە خواستی خۆی. ئیتر تەبەن پارچە هەیە زۆرترە، پارچەیە کەمترە، ئەوەیان بە خواستی خۆی. ئێستا ئەم set ەمان دانابوو، تقریبا ڕسمەکیمان بۆ ناردبوو، بەڵام داوای set ی شتی زیاتری کردبوو، تی مامۆستام پێویستمە شتی زیاترە. ئیتر لەبەر ئەوە بوو ئێمەش بابەتەکانمان بۆ زیاد کرد. ئێستا پێش هەموو شتێک با بینە سەری، داوای چەندانێک لەم sticker انی کردبوو. ئەها سەیرکەن ئەگەر دیار بێ لە ڤیدیۆکە بە ڕوونی. ئەمانە بۆچی بەکارهێنرێن؟ ئەمانە عادەتەن بۆ نمونە تۆ کاتێکە دەفتەر بۆ دەفتەر بەکارهێنرێ، بۆ کتێب بەکارهێنرێت. ئەها چەندانن. اینجا من بە دەستێکیشم موبایلەکەم گرتووە، بە جدی نازانم چۆن پیشانتان بەم. دەستم دەی وەرە بۆ شێوازە بەکارهێنرێت، یعنی وەنی یەکدانە بێت. باشە، جا ئیتر ئەمانە چۆن بەکارهێنرێن؟ بۆ نمونە تۆ لە کتێبەکەتا ناتەوێت کاتی ئیمتیحان هەموو جارە بچیتەوە سەر هەمان لاپەڕە و یان بڵێی فڵان شتی گرنگ لە کوێ بوو، هاوکێشەکە لە کوێ بوو، پێناسەکە لە کوێ بوو. ئەمە ئەتوانی دانەی لەکەی تاوانێ، با ئەمە تاقیکەینەوانێ. ئەها بەم شێوازە دوو دانیشا بەدەستمەوە. ئێستا نازانم ئەمە چۆن پێتان بڵێم، گریمان ئێستا وەرەقەیەکم لا نییە، با بین ئەمە ئەم sticker ی ترمان هەیە، ئەوە پێوەی ئەنیت. گریمان ئەمە کتێبەکەتە بەم شێوازە. باشە، ئەوە ژمارەی لاپەڕەکانی، دواتر ئەو لاپەڕە گرنگەی کە تۆ ئەڵێی بەو شێوازە دەرەچێت، ئیتر تۆ دوای ئەچیتەوە سەر ئەو لاپەڕەی کە گرنگە. باشە خوێندکاران، ئەمە ئەوە کەواتە ئەمە داوای 3-4 دانی کردبوو، غەڵەت نەبم، بەڵێ 4 دانە بوو. ئەمە ئەمەی داوا کردبوو، ئەمەش هەمان کاری ئەم sticker انی تر ئەکات. باشە، عینە شت ئەها چەندانن بەم شێوازە، ئەمانەش زۆرن، ئێستا ناکەی لە ڤیدیۆکەیە. ئەم شێوازە. باشە خوێندکاران، ئەمەشی داوا کردبوو. اینجا بزانین چی تری داوا کردبوو، با مانتان جگاری پیشان بەم. ئەم sticky note ە ئایانی داوا کردبوو. باشە، ئەوەش لە ڤیدیۆکی ترا پیشانتانێن بەتەواوەتی چۆنە. ئەمە بزانم چواری داوا کردبوو بەم شێوازە. جامە چۆن بەکارهێنرێت؟ ئەمە ئەتوانی بۆ نمونە لە کتێبەکەتا پێناسی شتێکی گرنگی تیا، گریمان ئەمە کتێبەکەتا. باشە، و شتێکی گرنگی تیا تۆ ناتوێت کتێبەکە پیس بێت و ئەتێ بە highlight یا بە جاف شتێ دیاریکەی، ئەچی ئەم sticker ە ئەخیت باڵێن ئەوای خیتە سەر کتێبەکە و ئاویە لێ لە پشتەوە باڵێن بابەتی ناو کتێبەکە دەرەچێنێتوانێ. ئیتر تۆ ئەتوانی بە جاف بێ بە highlight بێ ئەو بابەتە خیتە بازنەوە، دوای کلێکی تۆ سێرێکی کتێبەکە پاک پاکە، بە تایبەتی بۆ ئەخیری ساڵ مامۆستا لەم کچە زۆر زیرەکە یا ئەم کوڕە خۆی چی لەسەر کتێبەکەی نەنووسیوە، بەڵام تۆ ئەو فێڵە بەکارهێناوە کە ئەو sticky note ە ئایانە بەکارهێناوە بۆی کتێبەکە پیس نەبێت. باشە، ئێستا ئەمانەمان سێر کرد، لاستیکێکیشی داوا کردبوو لەم لاستیکانە، و ئەم ڕاگرانەشی داوا کردبوو بۆ ئەوەی کە. ئەو نازانم بزەبت چۆن بەکاری ئەهێنێ، بەڵام ئەمە زیاتر چۆن بەکاری هەرێ بۆنە وەرەقەی شتێکی گرنگی هەیە، ئەگە بۆردێکە هەبێ ئەتوانی ئەوە وەرەقەکە ببەستی بە بۆردەکەوانێ، باشە بۆی وەرەقەی شتێکی گرنگە، پلانێکی ڕۆژانەتە هەر شتێکە ئەتوانین بۆ دیاریکە یا پێناسەیەکە بتەوێ لەبەری بکەی ئەیبەستی بە بۆردەکان و تا لەبەری بکەی پێناسەکە. دوای داوای چی کردبوو؟ ئەمانەمان هەیە عینەن شت ئەمەش وەکو ئەم ستیکەرانە وایە، پێویست ناکا باسی کەم، بەڵام شێوەکی جیاوازە، حەزی لەم شێوانە بووە بەم شێوازە. ئەمەشی عینەن شت داوا کردبوو، دوو دەستە لەمەم، ئەمەش تە وردەکان بوو. ئەمە چییە؟ ئەمەیان پەیوەندی بە ئەمەوە هەیە، ئەم دەرزیە، ئەم مەکینە دەرزیە بچووکانە، زۆر cute ە، زۆر بچکۆلانەیە، زۆر جوان بوو بەلامەوە. ئیتر ئەمەشی داوا کردبوو، ڕاستەکەی هەرچەنە نەبوو ئەبوو بەسێت لەگەڵیانە، بەڵام وتم نا مامۆستا حەزەکەم دەینی بۆم، ئیتر نازانم بۆ ئەو بۆ چێشتێ زیاتر بەکاری هێنێ، بەڵام بار حاڵەت بۆ وەرقە بچووکەکان عادەتەن، چونکە ناتوانین بۆ وەرقی زۆر زۆر گەورە بەکاری بێنی ئەگەر دیقەت بن. تەنها بۆ نمونە تۆ ئەگەر ئاوتومە flash card دروستکەن بۆ فێربوونی زمان، بۆ لەبەرکردنی پێناسەی شتێکی گرنگ، ئەتوان flash card ەکان چونکە بچووکە تا ڕادەی زۆر زۆر گەورە نییە، قەبە نییە، ئەتوان بەمانە پێوەی بنێن، باشە بەم مەکینە دەرزیە بچووکانە. باشە اینجا ئێستا چی تریشمان هەیە؟ ئەمە کە تازە بەمان هاتووە، ئەم بڵین ناوی چییە؟ ئێوە پێڵێن چی؟ من پێڵێم ستیکەر. باشە ئەم ستیکەرانە ئەوزام هەر بەعام هەموو خەڵکی شوای پێڵێ، بەڵام بارحاڵ ئەمە تقریبا لە 700 بۆ 750 چی پێکاتوە، ستیکەر پێکاتوە. یعنی من جاران ئەم کڕیە بە هەموو جارێ بم کڕیا بێ، ئێستا شوانێک کە بێجگە لەوەی کە زانیم تازە ئەمانە هاتووە، هەموو جارێ چی مەکرد زۆرم حەز لەمانە بوو، زۆر زۆرم پێویست پێیەتی، ئەچم بە جیان کڕی، بۆ نا هەمە سەی تایە، بەس شینەکەی، بەس هینەکەی پرتەقاڵەکەی. بەڵام ئێستا ئەتوانی هەموو ئەم ڕەنگانە و لێک جارە دەستکێ سەیریکەن چەند شێوەیەکی جوانی هەیە بەسەر مێز. جا خۆم کە تازە کڕیومە دڵم نابەکاری بێرم، نازانم چۆن یەکەم دان، جا هەر یەکەم دانی قورسە کە یەکەم دانە بەکاری ناوی تری زۆر زۆر ئاسانە، بەس یەکەم بگری قورسە. یاڵا اینجا ئەم جافانەشی داوا کردبوو، ئەم 12 جافە کە پێم وتبوون لە ستۆریەکانە، لە ستۆری ئینستاگرامە، کە یەکێکم لەو کەسانی زۆر زۆر عاشقی ئەم جافانم، چونکە لە پۆلی دوانزەشا خۆم دەستێک لەمەم کڕی بوو، بە ئێستا شۆ بە تاکوتەرا ئەو زانیە دوانێکم ماوە، زەردەکەم ماوە لەگەڵ زەردەکە و مۆرەکە و پەمەیەکە، ئەو سیانم ماوە تا ئێستا. باشە بەڵام سەرەکانی ون بووە، گەرنا بەجدی هەر زۆر زۆر باشە. هەتا ئێستاش بۆ نووسینە شتێکی تێبینی هەبێ، بە تایبەتی حەزم لە نووسینی سەری بابەتە بۆ ڕەنگە جیاوازانە بەکاری ئەهێنم. دوایەوە ئەم کاتژمێرەمان هەیە، جا ئەم کاتژمێرە بەجدی زۆر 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 مهمە، بۆ تەلەبە زۆر داوای کاتژمێری پۆمۆدۆرۆی لێکردم، واتا هەو کاتژمێرانی کە 25 دقە دوای 25 دقە ئاگادار دەکات و زەنگە بۆ لێ ئەیە. هەنێک کاتژمێرمان دەست کەوت تەنها ئەتوانی بیخێتە سەر 25 دقە، لەوە زیاتر و کەمتر نەئەبوو. دەی باشە خوێندکار هەبوو بە تایبەتی کە لە بابن کۆرسەکانمان کردەوە بە خوێندکارەکانم پرسیاران لێ کردم، ئەنە مامۆستا ئێمە ناتوانین، تۆ ئەڵێ ئەبێ 25 دقە سەعی کەیت و 5 دقە ئیسراحەت کەی. باشە وتم ئێ ئەیانوت مامۆستای باشە ئێمە ناتوانین وا سەعی کەین، ئاساییە 50 دقە سەعی کەین 5 دقە ئیسراحەت کەین یا 10 دقە. وتم بێگومان بەڵێ، ئەمە شێوازی دووەمی خوێندکارەکانم بوو. وتم ئێوە یا 25 دقە سەعی کەن 5 دقە ئیسراحەت کەن، یان 50 دقە سەعی کەن و 10 دقە ئیسراحەت کەن. بەڵام هەنێک خوێندکاری تریش وتیان مامۆستا ئێمە بۆ نمونە 40 دقە سەعی ئەکەین 5 دقە ئیسراحەت ئەکەین. تێگەن هەر کەسە و شێوازێک بوو. جا من وتم ئەم کاتژمێرە پۆمۆدۆرانە بوو ئەوان بە عەمەل نایە. داوای شتێکم کرد کە هەم بتوانی هەم ساعەت بێت، باشە ئەوەش تا شتەکانیم ڕێک نەخستووە، هەر هاکەزای خێرا پیلم تێکردووە، هەم سەعات بێت باشە، هەم بەروارەکەت پێ بڵێ لێرەیە، هەم ڕۆژەکەت پێ بڵێ لێرەیە، هەم پلەی گەرمی، بەس پلەی گەرمی تابان زۆر زۆر گرنگ نییە. اینجا دوای ئەوە چی ترمان هەیە؟ لە هەموو شتەکان گرنگتر لێرە ئەتوانین دەستکاری سەعات و ڕۆژ و شتەکان بکەیت، چاکی بکەیت، و لێرەشە ئەوە ساعتەکەیە. باشە ئەمە زیاتر بۆ چی شتێکە؟ کاتی زەنگە بۆ لای ئەتوانی بۆ خەبەرکردنەوە بەکاری بهێنیت. اینجا هاوڕێیان ویستم بە یەک دەسەوانێ بیخەمە سەر جەڕەس بۆتان، بەس تۆزی ئاجا، بەڵام فێرکارەکەیتان پێ ئەڵێم بەشکم بشتوانم خۆم بیکەم بە یەک دەست. ئەمە خۆی با بڵێن ساعتەکەیە. باشە لێرەیە ها سێریکەن چوار بەشمان هەیە، ئەمە ئەم بەشەی یەکەم، ئەم بەشەی دووهەم، بەشەی سێم، ئەم بەشەی چوارەم. ئێمە پێویستمان بە بەشی دووهەمە بێ، ئەگەر دقەت بۆ نووسراوە timer پەنجی لەسەردا ئەگریت. ئەها timer ەکە ئەمە چوە سەر بەشی timer. باشە دوایەوە چیەکەین؟ دوایەوە کوانێ پەنجانی ناوانێ بە set ەکەیە. ئەها set ەکە ئەوە ئەڵێ دوای چەند سەعات جەڕەسێ بۆ لابا. ئێمە سەعاتمان نایەت، دەقەمانەوێت، کاتە دەستکاری ئێراکەین. دیسان لە set ەکەیە کوانێ. ها لە سێتەکە جای تر پەجی پیا ئەنێینەوانێ بۆمان خاتە سەر دەقەکە. باش بشکر توانیم بیکەم لە یەک دەست. دوایە لە دەقەکەیا چی ئەکەین؟ لە دەقەکەیا بەمە زیایەکەین. ئەها سە دەقەیە زیا بوو، بوو بە دوو دەقە. پەنجی لەسەر داگرینەوە ئەبێ بە سێ دەقە. کوا لە یەکەم دانەیە؟ ئا ئەمە باشە. پەنجی لەسەر دابگرینەوە بێ بە سێ دەقە. بەس من نابێ بە سێ دەقە. گریمان من ئەمە دوای دوو دەقەی تر جەڕسم بۆ لێ با. چی یەکەم؟ ئێستا چاکم نەکردووە لە ڕێگی ئەمەوە. ئێستا کوانێ پەنجە لەسەر timer دا ئەگرم. ها دیقەت بن. جاری تر پەنجەی پێ ئەنێمەوانێ. ها بەس سری کەن. ها کەمە بێتەوە ژمارەکەی. باشە ئینجا سە بام دوو دەقێ چاوەڕێکیم بزانین چۆن جەڕسمان بۆ لیا. بام تام دوو دەقێ تەواو بێ شتەکانی ترتان پیشان بدەم. سەیری کەن ئەم خوێندکارە ئەم پانکێشی داوا کردبوو. باشە سەیری کەن ئەم پانکی داوا کردبوو. ئەمە تەبان بە ئاڵبین تازە هێناومانە، بەڵام زیاتر حەزمان کردو خوێندکار بە شێوازی set بیبا لەگەڵ جانتا و شتەکە، چونکە لەسەری هەرزانتر ئەکەوێت زۆر زۆریش، بەڵام بە تەنیا تۆزە نرخی گرانتر ئەکەوێت. ئەمە توانێت هەم ئاو بەکاری بێنێ، هەم بیخاتە سەر بابەی مێزێک، هەمە توانێت ئێستا من موبایلێکی ترم پێ نیە حاڵی حەزر، هەمە توانێت موبایلەکەی ئاوا لەسەری دابنێت و سەیری شت بکات و پانکەکەش ئیش بکات بەم شێوازە. هەم سەیری ڤیدیۆکی هەم بەکاریشین وەکو set بەکارێنی. باشە ئێستا چیترمان هەیە؟ ئەم حاسیبە علمیەشی داوا کردبوو لەبەرەوەی بە پۆلی دەی زانستی. ئەم حاسیبە عیلمیانە هەم بۆ پۆلی دوانزەشە بێ زۆر زۆر باشە. لە پۆلی دوانزا خۆشم لەم شێوەیە و دانێکی تریشم بەکارێنا ئا شێوە ڕەشەکان، بەس هەستمە کرد ئەوانی کە خۆم بەکارێنم ئەمەی باشتر بوو. ئەو کاتەوە زانم ئەوی من ڕەنی پەمەی بوو. ئیتر بار حاڵ ئەم شێوەمان بۆ هێنان چونکە زانیمان باشە و خوێندکار ئیسفادەی لێکات. اینجا دوا چیمان هەیە؟ ئەم مەحفەزەیمان هەیە، ئەمی داوا کردبوو بۆی ببێ بە set دەگەڵ جانتاکەیە. سێریکەن. جا حەز ناکەم زۆر بیش بکەمەوە، حەز دەکەم خۆی ئەمانە بکاتەوە. ناوەکەی ئەم شتانی تایە بۆی دەری نێنین بۆی. باشە زانی چەندێکی ماوە کاتەکەمان؟ بیخێنە سەر timer ەکە. ها یەک دەقە و شتێکمان ماوە. باشە یاڵە با جارێکە جانتاکەتان پیشان بم. ئەمە جانتاکەیە کە زۆر زۆرتان حەز لێیە. باشە ئەمە جانتایە. نازانم بۆچی ئەمەتان حەز لەم جۆرە جانتانەیە. جامە ئەبەسترێ بەس خۆم نەمبەستووە، نازانم تاقەتم نەبوو چی. یاڵا اینجا ئەمە ئەم بەشەی هەیە. اینجا دواتر لە کاتی ڤیدیۆکەیە کە تەواوم کرد پێتان ئەڵێم کامیان زۆر زۆر زەڕوری خوێندکار پێی بێت، چونکە شتی تیا زەڕور نییە بەس بۆ خۆی بۆ جوانی بردوێتی. نەنشتیش هەیە زۆر زەڕورە. ئەمەش ئەمانە ئەکرێ بەمەوە. ئەها ئاوایی خۆی لەگەڵیایەتی دوو دانەیە، ئەو شتەشی لەگەڵە زۆر جوانن. اینجا دوایەوە ئەم شوێنەشمان هەیە، ئیتر هەم بۆ چوزام لاستیکە، ئەم بابەتەیە مەکینە بچووکانە بەکاری ئەهێنین. اینجا ئۆ گوێتان لێ ئەوە جەڕەسی بۆ لایەن ئەڵێ دوو دەقەکە و تەواو بوو. ئەها جەڕەسێ بۆ لایەوە زێ لێ نانێ تێکوژێنیتەوە. باشە با بکوژێنێت ئازمان ناکا بۆ کوشێتەوە. ئیتر تەواو توانی هەزار جاری تر بیخیتە سەری. بەڵام ڕەنگە بڵێ مامۆستا ئێمە خستمە سەر دوو دەقە. باشە ئەها بیخینە سەر timer ەکە، خستمان سەر دوو دەقە. هەنێ جار سا ئەچێت بێتەوە بە سفر، بەس هەنێ جاری تر نابێتەوە بە سفر. ڕەنگە بڵێ مامۆستا چۆن بیخەمەوە سەر سفر؟ لەو کاتە ئەتوانی دوو جار ئەها بێکەوە پەنجە بنی بە هەردووکیانە تۆزی دەستی لەسەر ڕاگری یەکسەر بێتەوە بە سفر. باشە اینجا ئێستا چیترمە ئەمەمان پیشان نان، ئەم هەندستانە ئەمانەمان هەمووی پیشانیان جانتاکە. ئەمەی با ئەوش ما پیشانتان بم. ئەمیان ئەتوانی هەندەسە شتەکە چیتەکەی ئەم بەشەیان جارێک کادای ناخین. ئەمە کتێب و شتی تێکیت. باشە ئەمە کتێبەکانە با حساب بکەین. کتێبی مەنهەجی خۆت لەم بەشەیە، نازانم دیار بێ لێتانە یان نا. بەشێکی تریکی ئەتوانی نەوەڵا دوو بەشە، ئەتوانی قەڵەم و شت و لاسیک و هەرچێکی تر بێت تێبینی بێ، دەفتەری تێبینی هەرچێک بێت تێکی. با بزانین پشتەکەی چۆنە. پشتەکەشی ئاوایە ئەگەر دیقەت بن، هەر سادەیە بەڵام ئەمەی گیرفانی هەیە. ئەها کم تازە کراوەتەوە ئەم شێوازە. با ئێستا من هەڵگرینەوانێ. ئێستا چیترمان ماوە؟ ئەو سەبەتە و شتەمان ماوە، ئێستا پیشانتان ئێم. باشە. پێش هەموو شتێک ئەم highlight انەشی داوا کردبوو. ئەمە هیچ زۆربەتان بینوتانە ئەم حیبرەی داوا کردبوو. باشە و ئەم شوێنی قەڵەمی داوا کردبوو لەگەڵ ئەوەی ئەبوو بەسێت سێری کردن جوانە. ئەمەشی داوا کردبوو ئەنجافە. باشە ئاوا داوای کردبوو. اینجا چی ترمان هەیە؟ دوایەوە ئەم سەفرتازەمان پێت ئەوترێ سەفرتاز بە کوردی یا بە عەرەبی، بە ئینگلیزیش پێوترێ lunch box. چۆن بیکەمەوە لێرەوە؟ اینجا لێرەوە خواردن تەبەن وتومە چەند گرنگە لە ماڵەوە خواردن بەرم بۆ قوتابخانە. ئیتر ئەم کچە جوانیش هەر دیارە سەیری کەناڵی مۆمەکە زۆری حەز لەم set ە کردبوو. ئیتر دوایەوە داوای کردبوو چکە شینی شەڕێک لەگەڵ شتەکان هەمووی ئەگونجێت، تۆزێ پیرۆزەیی نەک شینێکی تۆخ وەکو ئەوان، بەڵام تر پیرۆزەیی و ئەمەی داوا کردبوو. باشە جامتر خواردن تا دەکرێتوان ئاوا دایخەنەوە سەرەکانی و تاو نۆری ئەمەمانە. ئەمە چییە؟ ئەمەیان light ە. باشە بە ئینگلیزیەکی پێوترێ lid. ئەم lid ە جوانەمان هەیە با لێرە دایگرسێنین لەمسا شێوازە. ئەتوانی بە چەند شێوازە بەکاری بێنی، بەس من چکە کامێراکەم پێ بەدەستێکم مەگەر هەر ئاوا ئاوتان بۆ لێکەم. ئەتوان ئاو گەوری بکەن، مەسەرە بچووکی بکەنەوانێ بۆ شێوازە بەکاری بێنن، ئاوای لێ بکەن. ئاوا بە هەموو گۆشەکان ئەتوان بەکاری بێنن بۆ شێوازە. با پێکوشێنینەوە جارێکە. اینجا شوێنیش زۆر زۆر کەمەگرێ. دوایەوە چی داوا کردووە؟ ئەم پێڵێن stand ی planner. باشە بەم شێوازە دانی ئەها لەسەر مێزەکەت پلانی ڕۆژەکەتی تیا ئەنووسی کە ئەبێت چی شتێک ئەنجام بی لەو ڕۆژەیە لێرە ئەینووسیت. ئەمی داوا کردبوو. و لە کۆتایی شا چی شتێکمان ماوە؟ لە کۆتاییە ئەم سەبەتەیەمان ماوە. دقەت بن چەند شتێکی جوانە. جا ئەزانی شتی زۆر زۆر داوا کردبوو، ئەڵێ مانم بخەمە کوێوە؟ درم سەبەتی داوا کردبوو لەگەڵ یانە بۆ شتەکان بخەتە ئەویاوە. با لەگەڵ یا تۆزێ شتی بۆ کۆکەینەوە قەنا گوناحە، بەس دوای بخۆی کوی کاتەوە کەیفی خۆیەتی. ئەها ئەمانی داوا کردو ڵی کە ئەم شتانە کۆکەمەوانێ حەزەکەم خۆشم ببمەوە بە تەلەبە. زۆر هەستێکی خۆشە. جا من دایم سەرەتای مەکتەبم زۆر زۆر بەلاوە خۆش بووە، کۆتایەکی خۆش بووە، سەرەتاکەشی خۆش بووە، بەس تۆزێ ناوەڕاستی مەکتەب ناخۆشە نازانم. من ئەو کاتە نەک ئێستا، ئێستا هەستەکەم هەمووی خۆشە کە سعی کەیت و جدی بی لەگەڵیا و مامۆستاکانی خۆش بی و توزانم. ئێستا گەرگەڕێمەوە بۆ مەکتەب چێژ لە هەموو شتێکە بینم بەڕاستی، بەڵام بەداخەوە تر تاوە نایەم بۆ مەکتەب. هەنێ جاریش بە دایکم بەڵام دایکە ئەوە ئەڵێ چی لە پۆلیەکەوە دەست پێ بکەمەوانێ، ئیتر ئەو کاتە هەموو ساڵەکان یەکەمە بم لە مەکتەبە. تێیش ئەڵێ وەڵا خۆ خراپ نییە بۆ ناڕۆی. بەسە بەجدی بەخوا بیریەکەم زۆر زۆریش کە لە مەکتەب یاڵی خۆیان پێی تەواو بووم کە تاوی شێکەی بیری مەکتەبەکەی نازانم بۆچی. ئەوە ئێوەش ئەو هەستەتان هەیە؟ ئەوەیش تا تاوانتان نەکردووە، من ئەو پرسیارە بۆ لێواکەم. بەس تایەکەن تایەکەن کێشە نییە. جامە بە هەر لێرەیا بێم ما توانێ ئەم هەندێک ئەمەشی تێ بکە. چەند جوان بووی کۆکەمەوە. حەقە لەم چییە؟ هە دیارێکی جوانم باتێ. اینجا ئەمەشی با بخینە ئێرە. ئەمەش ئەتوانین لێرە دێنێ، بەس بەڕای من جوانە ئەمە هەر دایم لەسەر مێز بێت ئوستاندا. جا با ئەمەشی بۆ تێ بکەین ئەم شێوازە ماڵێکە بۆ کۆکاتەوە. تر ئەم ستاندوشتی داوا کردبوو. اینجا ئەمەشم پیشان نان ئەم سەفرتازە با پێ بڵێن lunch box، وا جوانترانە. دوایەوە خوا ئەمە کچەم حەز لێیە، ناڵم بە جدی تکایە لێ comment تا تۆزە دەفعم بکەن با بەکاری بێنم. زۆر زۆر جوانە، دڵم نا بەکاری بێنم، ئەڵێم تەواو بێم چی لێ بکەم، ئەترسم دەستم نەکەوێتەوە. بەس بە جدی من زۆر زۆر جوان و نازدارە. دوایەوە ساعتەش ئەتوان ئاوا بنن هیچ کەم شوێن بگرێ. اینجا باسە پێتان بڵێم ناوبڕێکی کورت وێنەوە لاتان. اینجا خوێندکاران بۆ ئەوانەی کە ئەڵێن مامۆستا چ شتێک زۆر زۆر زەرورە بۆ مەکتەب پێمان بێ، ئەم شتانی کە باسم کرد پێم وتن ئەمانە هەر هەمووی زەرور نییە بەڕاستی، بەشێکیان زەرورە و بەشێکیان وەکو پێداویستێکی لاوەکیە، خوێندکار خۆی حەزەکا بیبا. باشە ئێستا پێتان ئەڵێم هەنێ شتیشتان پێڵم بۆ بەدیل. بۆ نمونە تۆ گریمان ناتوانانی ئەمە بکڕی، باشە بەڵام من پێم وتون ئەبێ لە ماڵ و خواردن برن زۆر زۆر گرنگە، قەینا لە مەکتەبی شتە کڕی شتێکی بەسیت بکڕە، بەڵام زیاتر هەوڵ بە لە ماڵ و خۆتان شت بەرن. جا ئێستا بۆ نمونە من ئەمەم هێناوە، ڕاستە من بۆ قوتابخانە و بۆ شوێنان ئەبێ، بەڵام ئەگەر تۆ ناتوانانی ئەمە بکڕی ئەتوانی خۆ لە ماڵەوە شتەکە پێداویستیەکانی خێتە ناو، بۆ نمونە قاپ، ئەها شتێکتان هەر هەیە سەرەکی داپۆشرێت، یعنی داپۆشرابێ وەکو ئەمە بتوانین سەری بنیتەوانێ، ئەتوانی خوانەکانی خێتە ئەو قیچێکە. باشە ئەمە ئەوە. بۆ نمونە سەعات شتێکی. گرنگە بەڵام هەنێک کەس هەیە سەعات بە ژوورەکەی هەڵەواسێ، زۆر زۆر گرنگ نیە ئەم جۆرە سەعاتانە بکڕێ، مەگەر خۆی حەز بکا ژوورەکەی جوانتری کا سەر مێزەکە بە عام تۆ بتەوێ نەتەوێ و بتەوێ جەڕەسێ بۆ لێبا لە هەموو شتێک گرنگترە. من هەمیشە لە ڤیدیۆکانی یوتیوبە لە ئینستاگرامە لە کۆرسەکانم بە خوێندکارم وتووە دەست مێنە سەعیکردن هەتا چی هەتا ئەوەی کە کاتەکەو دیاری نەکەی. بۆ نمونە تۆ ئەڵێ من 20 لاپەڕە گریمان سەعی لە فیزیایە ئەکەم، باشە ئەم 20 لاپەڕەی سەعی ئەکەی، ئێ باشە تۆ چەنێ کاتێ پێچێ؟ مەڵێ وەڵا بزانم خوا وەکیلی بزانم چەنێکم پێچێ. ئەوا لەوانەشە بە 10 ساعتیش تەواو نەبی. بەس ئەگەر تۆ ساعتێکە لابێ ئەوە جەڕەسی موبایلەکانیشتا نەبێ. بەس من بۆچی زیاتر ساعت گرنگی پێ ئەیەم؟ چونکە ساعت عادەتەن تەرکیزە نابا، ئەوە نیە بڵێ بزانم کێ نامەی بۆ ناردوم، بزانم نازانم کێ پۆستی کردووە، نازانم بزانم چ page ی پۆستی شتی داناوە، ئەوە مەشغوڵە ناکات، تەنها ساعتێکەیە ئەتوانی هەم بزانی ساعت چەنە هەم چیش بێت، هەم بۆ نمونە بڵین بیخە دەستە جەڕەس بۆ ئەوەی تۆ سەعی کەیت و جەڕەسێ بۆ لیا دوایی بزانی چەنێ سەعی کردووە. ئیتر ناڵم ئەمەیان گرنگە، بەڵام مەرجیش نییە ڕێک لەم شێوازە بێ، ئەتوان خۆتان لە بازاڕ شێوازی ترتان دەستکەوت بیکڕن، ئەتوانن عەینەن شت وەکو پێم وتن جەڕەسی موبایلەکانتان بەکار بێنن، بەڵام بۆ مەرجی خەت و شتی هەر هەمووی بکوژێنەوە لە کاتی سەعی کردنا. دوایەوە چیترمان هەیە؟ بەڕای من هەر سەبەتێکی ئاوا پێویستە، یعنی ئەگەر هیچی تری زەڕور نەبێ سەبەتێ زۆر زۆر پێویستە بۆ کۆکردنەوەی شتەکانە، خاصەتەن ئەگەر وردە شتێ زۆر بێت. ئێستا گە تۆ کەسێکی وردە شتێ زۆر نییە پێویست ناکا بیکڕی، بەس ئەگەر وردە شتێ زۆرە، ئێستا بۆ نمە قەڵەمە لاستیکە قەڵەم دایانە ئەمانە ون ئەبێت، هەموو دەقەیە مەڵێ دایکە کوا قەڵەمەکانم، دایە کوا لاستیکەکەم، هەمووی ئەخەیتە ئەویاوە. باشە ئەم ستیکەرە تەبەن زەرور نی بیکڕی، ستیکەرەکانی تر با هەبێت، با دەستێکی ئەگەر ئەمانەش نەکڕی دەستێکی ئاوا و هەر هەبێ، ها لاوانی کە تقریبا 100 دانی تایە بەس شینە یا ڕەنگێکی دیاری کراوە ئەویان با هەبێ. بۆچی گریمان بۆ نمونە ڕۆژێ تۆ شتێکی گرنگ ئەبێت ئەتەوێ بیری نەچێتەوە بەسێبینی لەسەری ئەنووسیت و بە ژوورەکەتە هەڵی ئەواسی، یا بۆ نمونە ئەتەوێ وشێ لەبەرکی، یا بۆ نمونە ئەڵێ ئەم بێم پرسیارە بەیانی لە مامۆستا بکەم ئەینووسیت بەیانی پیشانی مامۆستاکەتی ئەیکاتە، ئەبێ ئیلا لەمەت هەر هەبێ، بەڵام 100 دانیش بێ زۆر زۆر باشانی، ئەگەر حتا زۆریش نەکڕیت لە بازاڕ بێ لە هەر شوێنێک بێ 100 دانە بکڕی کافیە. اینجا تەبەن پانکەکە و هەموو کەسێکە زانێ کە شتێک نییە زەڕور بێت، یعنی تۆ بەبێ پانکە ژیان هەرە ڕوا بەڕێگەوە و ناش خنکەی لە گەرما. بەڵام ئیتر چۆنە شتەکە زیاتر مەسەلا حەزکەم بۆ جوانی پێتان بێ، هەم جوانە زۆر نازدارە، هەم شتانە فێنکتریشتان بێت ئەوانێ بەم شێوازە. باشە ئەگەر ناوەکو بڵێ زەڕور، ئەمانە زەڕور نین، شتەکان پێوتن چی شتێ زەڕور و چی شتێ زەڕور نییە، جاتر هەمووی بەسەراحەت پێوتن، بەڵام ئەمیان زەڕور نییە، بەڵام تەنها وەکو بڵێ وەکو شتێکی جوان و خۆت حەز بکەی زیاتر ئەو شتە هەبێ. ئەمە ئەم ستاندی کتێبە، بڵێن ستاندی کتێب، ستاندی planner، پلانی تیا ئەنووسی، ناڵێم شتێکی گرنگە، ناشڵم گرنگ نییە، ئەتوانی تۆ بە شێوازێکی تر دروستی بکەیت و بەکاری بێنی. ئەتوانی هە ئەم وەرەقەی کە بۆ پلانی ڕۆژانەتە ئەگەر دەفتەرێ هەیە لە دەفتەری پلانەکەتا بینووسی، ئەگەریش شتەکان پلانەکانێک کەمە، بۆ نمونە من حەز ناکەم هەنێ شت هەیە ئەمڕۆ دەفتەری planner م هەیە بەڵام نامەوێ سێ شت هەیە زۆر زۆر گرنگە نامەوێ ئەو ڕۆژە لەبیری کەم، چیەکەم شتەکانم لێرە ئەنووسم، بۆ نە ساعتەکانە بێ لەو ساعتیا چ شتێ ئەنجام بم، سێ کارە گرنگەکەشم لێرە ئەنووسم، کەواتە ئەو شتانەی کە زۆر زۆر گرنگە من لێرە ئەینووسم دای ئەنێم بۆ خۆم، کەواتە دووبارەی ئەکەمەوە شتێک نییە بڵێ زۆر زۆر زەڕوور بێت، ئەتوانی خۆشە دروستی کەی یا ئەو وەرەقەی کە هەتا بژوورەکە تا خۆت هەڵی بواسی بە تیپێ هەموو ڕۆژێ دانێکی تازەی پێوەکەی، بەڵام ڕەنگە هەمووتان تاقەتتان نەبێ هەموو ڕۆژێ ئەم وەرەقەیە بێنن، ئەم وەرەقەی خۆتان تێکەن هەموو ڕۆژێ ئەمە لێکەنەوە و هی تازە بە بڵێن دیوارەکەتان هەڵی بواسن، بەڵام ئەمە لەناو ئەمەیە ئاسانە، ڕاستە خۆ تێکەیت و ئەمە جێبەجێ کرد شەو لەیەکی دۆدانی تازی تێکەی. باشە جامانەش خۆم پلانم هەبووە، ئەتوان خۆشتان بۆ نمونە پلان و شت هەیە لە بڵین چاپخانەکانە چاپی ئەکەن، ئەتوانی تۆ لەم بابەتە بڵێ لەم بابەتەم بۆ بن بە کرد باوا بڵێن ینی بۆ دروست بکەن، ئەتوانی بۆ نمونە 50 نسخە بێنیت بە نرخێکی زۆر زۆر هەرزان لەوێ، ئیتر دوای ڕۆژانە توانی بۆ قیاسە داینی چکاوی قیاسەکەشی ئاوا بێت. لەمەش گەورەترمان هەیە خوێندکاران، باشە بەڵام بەعام خوێندکار داوای ئەم قیاساکە، باشە نرخەکەشم گونجاوترە لەگەڵ ئەو شتانەیە. دوایەوە ئەوشمان زانی کە تا ڕادەیەک گرنگە و بەڵام زۆر زۆر شتێکی زەڕوری نییە. اینجا لەم شتانەیە با هەر لەناو سەبەتەکە دەست پێ بکەین. لاستیک ئەوە یعنی بەجدی مەکتەب بێ لاستیکە بێ خۆتان وەڵامم بەنەوە. ئەمەش زۆر زۆر زەڕور نییە، بەڵام بۆ تەلەبە جدیەکان زەڕورە، ئەوانەی کە بە flash card سەعیەکەن کورتکراوە دروستەکەن ئەیان شتەکانیان کەم بەیەک، بۆ ئەو تەلەبانە باشە. اینجا لەمانە هەر با دانێکتان هەبێ خوێندکاران، بەڕاستی من جاران زۆر ئەوانم بەکار ناهێنا، خاصەتەن زیاتر لە پۆلی شەشە ها زۆر چاوم بەم جۆرە شتانە ئەکەوت، یعنی 6-7 ساڵ پێش ئێستا، بەڵام ئێستا کە زۆر زۆر بووە خوێندکاران وڵێ گوناحتانە گادانێکتان هەر نەبێت ها. چکە زۆر زۆر کار ئاسانیتان بۆ ئەکا. شتێک قورسە پێناسەیەکە لە کاتی امتیحانی 20 تۆ فریا ناکەوی هەموو پێداچوونەوەی بکەی. شتێکی یەک دانە لێ ئەکەی تاوانێ باشە ئاوای بۆ من حەز ناکەم بڵێم نالێکەم و دەی وەرە یەک دانە لێ ئەکەیتەوە ئینێ بە کتێبەکەوە ئیتر تۆ ئەزانی پێناسە ئەمە کە بە با بڵێین لە کتێبەکە دیار بوو ئیتر مانای وایە تۆ پێناسەیەکی هەیە خاڵێکی گرنگی هەیە هاوکێشێکی گرنگی هەیە ناتوێ لە دەستی بێ بۆ لێ بیستەکە تەنها بەسەر ئەواناچی تۆ کە ئەمەت پێوە کردووە بۆیە زۆر زۆر بەڕای من شتێکی باشە. Highlight یش گرنگە زۆر زۆر خوێندکاران ئەگەر یەک دانە شکڕی بێت لەمە یەک دانە بەجدی زەرورە بەس ئەگەر دوو سێ ڕەنگیش بێت زۆر باشە چونکە فێرتانەکەم لە ڤیدیۆیەکی ترا چۆن بتوانی بە سێ highlight ی جیاواز نمرەیەکی زۆر زۆر باش بەدەست بێنیت و پێداچوونەوە بکەی ئیشەڵا لە ڤیدیۆیەکی تایبەتا بۆتان باسێکم مەجالم هەبێ. ئەمەش یان چیە ئەمەیان دەرزیە و مەکینەیە دوای بیرم چوو پیشانتان بەم نازانم پیشانمانیان نا بارحاڵ. اینجا جاف طبعا لەم جافانە زەڕور نییە تۆ هەتبێ مەگەر بڵێ بۆ جوانی ئەگەر نا جاف هەر زەڕورە تۆ هەتبێ جافێکی شینە ها نیلەکان اینجا ئەمە زەڕور نییە هەتبێ بەڵام ئەگەر خوێندکارێکی بۆ دوو شتێ هەیە دانێکی واو هەر با هەبێت. دوای ئەم sticky note ە ئاویانە ئەمە تازە هاتووە کە تازە هاتبێ مانای ئەو نییە شتێک بێت تەنها بۆ جوانی دروست کرابێ ڕاستە بۆ جوانی دروست کراوە خۆشم زۆرم حەز لێیە بەڵام بەڕاستی ئەم جۆرە sticky note انە بۆ خۆشم زۆر زۆر بە زەروری ئەزانم چونکە ئاویە بە تایبەتی بۆ مەنهەجی مەکتەب یا زانکۆ شەڵا من ئەوم بەکار بێنیا لە زانکۆیا بۆ چونکە تۆ کە مەزەمەی شتێکە هەیە من زۆر زۆر پیسمە کرد هەنێ جار هەنێ بڵێن بە جاف دیاری مەکە بە highlight یاحین زۆر زۆر شپرزە بوو بەس ئەگەر ئەوانە بەکار بێنایە لەسەر ئەو جاف و highlight م بەسەرا بهێنایە هێجگار مەزەمەکانم ئەونە پیس نەئەبوو کۆن نەئەبوو هەر بە تازەی ئەمایەوە بەس قەینا هەرچی ڕۆشتووە با بڕۆقینە. ئینجا light led خۆی led بۆ کێ زەرورە لە زۆر ماڵە بابن نەک زۆر ماڵ بابن هەنێ ماڵ هەیە کاربای تیا نابڕێ 24 ساعتی ئەویان باشە و هیچ پێویستە بەمە نییە بەس هەنێ ماڵی تر هەیە ئەمە بە تایبەتی هی سەرمێزە زۆر زۆر باشە ئەگەر بۆ نمونە تۆ سەعید هەبێت شتێک کارەبا لە پڕا ببرێ ڕاستە خۆ داگرتنیت و لەسەر سەعیکردنەکەی خۆ بەردەوامە بیت باشە ئیتر ئەگەر خۆشتان light ی ترتان هەبێ ئەوە زۆر زۆر باشتر ئیتر بۆچی پێویستەکەەوە بکڕی اینجا ئەمەیان ئەمەیان ئەتوانم بڵێم ئەگەر لە مەنەکڕی زەرورە بیکڕی ئەمە یعنی بۆ قەڵەم و شتەکان تۆ بۆی گریمانەیەک نا مەجموعە قەڵەمێ هەیە حەز ناکەی ون بێ ئەتوانی قەڵەمەکان هەمووی بخەیتە ناوی کەواتە شتێکی ئاوا شتان هەبێ خراپ نییە. حاسیب ئۆ یعنی حاسیبە و تۆ پۆلی دە و یانزە و دوانزە بیت و حاسیبە نەبێ یعنی بە من واڵەن مەرحەبا بەس شتێکی زۆر زۆر زەرورە هەموو خوێندکارێکی پۆلی دە و یانزە و دوانزە بە تایبەتی زانستی چی هەبێ حاسیبەی هەبێ هەستەکەم وێژەیش تەبان زەرورە ئەوانیش بیرکاریان هەیە بەڵام بە تایبەتی زانستی بۆ بەشی فیزیا زۆر زۆر پێویستان پێ بێ بۆ بەشی بیرکاریش عینەن شت حاسیبە عیلمیەکان ئەمانە پێچێ حاسیبی عیلمی حاسیبی عیلمی چییە؟ دقت بن ها sine ی تایە cosine ی تایە tan ی تایە exponential ی تایە لۆگاریتمی تایە ln ی تایە ئەمەیان ڕەگی تایە باشە ئیتر ڕەگی سێجای تیا ئەمە ڕەگی دووجایە ئەمە ڕەگی سێجایە توان ناڵم هەموو ئەو شتانی تایە ئیتر ئەتوان بەکاری بێن و سوودی لێ ببینین ئەم جۆرە حاسیبانە ئیتر هەوڵبەن لەم شێوازەتان دەستکەوێت زیاتر باشترە بۆ کاتی قوتابخانە. ئینجا جاف ئانی کە کچن بە بێ گومان بە بێ جاف ئەزان کە زەڕورترین شتی ئێمەیە وایە ئیتر نازانم بۆ کوڕەکان حەزانە بەکارهێنانی جافی ڕەناو ڕەنبێ ئەو زیاتر ڕەش بەکارێنن بەس ئێمە حەزمان لەم شتانەیە کەواتە من وەکو کچێک یعنی ئیتر ناڵم شتەکە لەوانەشە عام نەبێ بەڵام من شخصی خۆم بە شتێکی زەڕوری ئەزانم چکە یەکێکم لەو کەسانی کە زۆرم حەز لە شتی ڕەناوڕەنە لە ناو کتێبەکەما چاوم بە شتی ڕەناوڕەن کەوێ حەز ناکەم تەنها ڕەش و سپی بێ یان خۆم شتی لەسەر نەنووسم یا دەفتەرەکانمان مەرج نییە کتێبەکانمان لە دەفتەرەکانمانە حەزەکەین دایم تۆزی شتی ئەها توزانم ئەها شتێکی جوانی وێنەیە شتێ بێت بیکێشین هەرچێک بێ نازانم بخوا هیچ نایە بە خەیاڵم ئێستا. دوایەوە ئەمانەش وەکو پێم وتن یا ئەتوان لەمانە بکڕن هەم ئەمانە وتم یەک ئیشەکەن یا توان لەوە بکڕن ئەم دوان یەکێکیان بەدڵی خۆتان ئەگەر حەزیش کەن هەمووتان هەبێ ئەوە بەدڵی خۆتان ئەنیشت. دوای چیمان هەیە؟ دوایەوە حیبرمان هەیە. من بە ئێستەشەوە کە مامۆستام حیبر بەکارێنم جاتر ئێوە نازانم ئەوتان ئەوانەتان کە حیبرتان نییە چۆن ئیداراکەن چونکە یەکێک مناوی زۆر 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 جاف بەکارێنم و زۆریش غەڵەتەکەم لە هەنێ جا لە نووسینە کاتە پێویستم بە حیبرە ئیتر خۆشتان ئەگە کەسی زیرەکن و پێویستان بە حیبر نییە و هەر زۆر زۆر باشتر جا شتێکی گرنگم مابێت طبعا ئەو شتە گرنگی کە ماومە بەڵام زۆر زۆر تەلەبە داوام لێکە لە مامۆستا دەفتەرمان بۆ بێنە وڵای دەفتەر تۆزێ قورسە بهێنم ئێستا گریمان ئەم دەفتەرە. جا سام دایکم ئەم دەفتەری بۆ هێنام ئەمان هی براکەمە بەڵام خۆی بەکاری ناهێنێت ئیتر بۆ خۆمی هەڵەگرمەوە خوا باش نییە اینجا ئێستا بەم دەفتەرا چیم بیرکەوتەوە کە دایکم بۆی هێنام ئێستا گریمان من زۆر زۆر حەز شێوەی ئەم دەفتەرەیە نازانم ئێوە بەلاتانە جوانە یان نا ئەشێ لە 50 کەستان بەدڵتان بێ پەنجاتان بەدڵتان نەبێ کاتە تۆزە شتێکی قورسە بتوانم دەفتەرێ بێنم بۆ خوێندکار کە زۆربەتان بەدڵتان بێ ڕەنگە. من حەزم لە شتێ بێ و حەزتان لە شتێکی تر بێت. تۆزێ دەفتەر خۆشم بە مناڵی وابووم، هەم بە مناڵی هەم لە کاتی ئامادەییشا تۆزێ قورس دەفتەرم هەڵەبژارد، یعنی نازانم چۆن بڵێم، تۆزێ قورسم بۆ شتانە. ئیلا ئەمەوت ئەبێ لەو شێوەیە بێ، شتێکمە بینی لێ مێشکما تا ئەوم دەست نەکەوتایە نەمەکڕی. جا ئیتر تۆزێ لەوە ترسام، وتم ئەگەر دەفتەرتان بۆ بێنم ڕەنگە ئێوە زۆربەتان حەزتان لێی نەبێ، ئەها قورسیشە تۆزێ بۆ هەڵگرتن و تەعامول کردن تۆزێ ناخۆشە لە چاو ئەم شتانی ترا. ئەمە ڕاستە گەورەیە قەبارەکەی بەڵام سووکە هەڵگرتن و شتی ئەمانە عینە شت سووکەن هەڵگرتنی جانتاکە سووکەوە بەس ئێستا کتێب و شتم تێکردووە خۆی. بەڵام دەفتەر قورسە وڵی تۆزە تەعامولی ناخۆشە. جا بۆ ئەمە ڕاستە دەفتەر کە یعنی زەڕورترین شتەکە تۆ پێت بێ لە مەکتەبە، ئەگەر پۆلی 10 و 11 و دوانزەن، با بڵێین ئەمە زیاتر ئەم شتانی کە باسم کرد خوێندکارێک ئەویست کە لە پۆلی دەیە، باشە منیش زیاتر قسەکانم لەسەر پۆلی 10 بوو. تەبان پێویستە هەمووتان لە پۆلی دەیە، نازانم بۆ عەرەبی ئێوە دەفتەر دائەنێن یان نا، بەس ئەبێ زەڕوریشە دایبنێن، کەواتە ئەبێ چەند دەفتەرتان هەبێ، 7 دەفتەرتان هەبێ بۆ دەرسە ئەدەبیەکان و بۆ دەرسە عیلمیەکان، و ئەوانەشتان کە لە بەشی با بڵێین ئەدەبین یان با بڵێین وێژەیین، ئەو کاتە ئەتوان دەفتەر بۆ ئینگلیزی و عەرەبی و کوردی دابنێن. نازانم بۆ دەرسەکانی تر پێویست بکا دایبنێن یان نا، لەو باوەڕایان نیم زۆر پێویست بکا، مەگەر ئەو دەرسی کە هەنێ جار پێویستی بە هاوکێشەیەکی بیرکاری هەیە تیای بێت، یعنی بێجگە لەوانی بیرکاری، مەبەستم زیاتر ئابووری و ئەم بابەتانەیە، شتێک پێویست بە تێگەشتنی زیاتر کە مامۆستا ڕوونی کاتەوە دەفتەریش بۆ ئەو وانەیە دابنێن. بەڵام بەڕای من باشتر وایە من جاران دەفتەری دووسەی مەکڕی بۆ هەموو دەرسەکانم، دووسەی هەستەکەم زۆر باش نییە، قەی ناکە تۆ وانە کۆ پێویستی بە 200 لاپەڕەیە، گریمان تۆ وانەی بیرکاری پێویستی بە 200 لاپەڕەیە، بەس من ئەگەر کات گەڕێتەوە دەفتەری دووسەی زۆر ناکڕم، لەوانەیە مەگە زۆر زۆر بەکەمی بیکڕم، ئێستا مە دووسەیە. زیاتر مەبەستم بۆ دەرسەکانە. بۆچی؟ چونکە تۆزێ شانە قورسەکات، یعنی تۆ کە ئەم دەفتەرانە ئەکڕی شانە زۆر زۆر قورسە بێت، باشە اینجا کە شانیشە قورسە بێت، بڵێین ها گریمان وەرزی یەکەم بەکاری ئەهێنی دەفتەرەکە و سەرێکی کۆنە بێ، حەزەکەی گۆڕانکاری شتێکی تازەی تیا بکەی، حەزەکەی لە خۆتەوە دەفتەرەکە و گۆڕی، دوایی حەیفێ لێ دەفتەری تازە کڕی، ئەڵێ خۆی یەک دنیای پێوە ماوە. بۆیە بەڕای من تۆ وەرزی یەکەم بەکارینی ئەم دەفتەرە هەر کۆنە بێ، هەر تاقەتێ لێ چێ، هەر واو لێ، هەر دەفتەرتان بەکارهێناوە کۆن کۆن بوو بێ لە وەرزی یەکەمە، دوای وەرزی دووەم لە خۆتانەوە تاقەتانە بۆ سەعی تیاکەن، منیش نامەوێ واتان لێ بێ، بۆیە هەوڵبن زیاتر سەیی کڕن، لە ئەخیرا کە تەواو بوو سەیەکی تر بکڕن، ئەویان بەڕای من باشترە، خۆشتان ئەزانن. بەس ئیتر ئەمەش وتم با پێتان بڵێم کە تەبان جانتا، دەفتەر، قەڵەم، حاسیبە، جاف، ستیکەر و مەحفەزە، لاستیک و highlight، ئەمانە زۆر لە شتە هەرە هەرە گرنگەکان بوون کە بێ هەموو خوێندکارێک هەیبێ. بەڵام شتەکانی تر وەکو ئەم بابەتە وەکو پێم وتن ئەمەش باشە، بەڵام ئەو شتان کە توانەتان نییە بیکڕن ئاساییە، توان مۆبایلەکانتان بەکاربێنن. مەسەلە چیتر پانکە، ئەم شتانە چین؟ شتی لاوەکین، زۆر زۆر زەڕوور نین، یا بۆنە ئەو lunch box ی کە دواتر پیشانممان ئەمانە زۆر زۆر زەڕوور نین، یا لیدەکە، بەڵام ئیتر مەگەر خۆتان حەز بکەن هەتان بێ. وەکو پێم وتن لە سەرەتای ڤیدیۆکەیە ئەم set ە ئەو خوێندکارە خۆی داوای کردبوو بۆ شێوازە بۆی پێچینەوانە بۆی ئامادە بکەین. ئیتر set مان هەیە لەمە زیاترە پێداویستیەکانی، set مان هەیە لەمە کەمترە پێداویستیەکانی، set مان هەیە زۆر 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 کەمترە پێداویستیەکانی. باشە ئیتر دواتر خۆتان ئەتوان نامەمان بۆ بنێرن لە page ی ئینستاگرامی کاندڵ ستەیشنەری لە وەکو پێم وتن لە ئینستاگرامە کە نامەتان بۆ ناردین، ئەو کاتە ئێمە ئەتوان داوای ڕەسمی کاڵاکان کەن، ئەوانی کەلامانە خۆتان ڕەسمی شتێک دیاری بکەن، بۆ نمونە ڕەسمی جانتایەکە بڵێ فڵان ڕەنگمان ئەوێ، ئێمە ئەو شتانەتان بۆ ئەنێرین کە سەر بۆ ڕەنگەیە، ئەتوان ڕێکی خەنێ، سە مەرج نییە ئیلا هەر هەمووی شین بێ، سا وەیان شینە ڕاستە جانتاکە شینە، بەڵام بۆ نمونە ئەمە ڕێکەوتووە سپی بێ لەگەڵیا، یعنی ئیلا دوو بۆ سێ ڕەنگ تێکەڵ ئەبێت، بەڵام خۆی وا جوانترە نەک هەمووشی یەک ڕەنگ بێت، تێگەشتن؟ جا ئیتر وەکو پێم وتن حەزتان لە هەر set ێ شتێک بێ ئەتوانن نامەمان بۆ بنێرن بۆ ئینستاگرام، خۆمان set ەکانتان بۆ ئەنێرین و بەدڵی خۆتان ئیتر کەم بێ یا زۆر بێ ئەوەیان لەسەر خواستی خۆتان شتەکان چۆن بێت. باشە خوێندکاران ئێستاش هاتینە کۆتایی ڤیدیۆکە، هەتا ڤیدیۆی داهاتووتر بەخوای گەورەتان ئەسپێرم، خواتان لەگەڵ. ئەمجارە پێم بڵێن set ی چیتان بۆ ئامادە بکەم چ ڕەنگێ بێت.